ڕایان لەوەتەی لە باشووری کوردستانە یەکەم جاریەتی خۆی بۆ نەورۆز ئامادە دەکات، چونکە لە دوو نەورۆزی ڕابردوو لە بەرەکانی جەنگدا لەگەڵ پێشمەرگە شەڕی داعشی دەکرد. لە ئێستا وەزلی کوردی پۆشیوە و پەلەیەتی لە نەورۆز و نوێ بوونەوەی کوردان بەشدار بێت. بە شێوەیە خۆمان بۆ نەورۆز ئامادە کردووە دەمەوێت هەموو ئەو هاوڕێی کوردانە ببینم کە دەیان ناسم. لە بەرنامەماندایە بۆ ئاگری نەورۆز بچینە ئاکرێ و هەر لەوێەوە کەیف و سەما بجێڕین و هەر لەوێەوە بچینە سەیرانگەکان، بەڵام وابزانم پێویستم بە ئۆتۆکردنی جلە کوردیەکانمە. بازارکردن و دابینکردنی جلی کوردی بیانیەکانی هەرێمی کوردستانی بەخۆیەوە سەرقاڵ کردووە. وەڵا هەر ساڵێک نەورۆز خۆشە، یعنی من زۆر حەز دەکەم. ژلۆ کوردی هەیە، هەڵپارکە هەیە، سایران هەیە. من زۆر حەز دەکەم چوو بۆ چیا، وەکو چیا کاندیل و چیا نزیکە کۆیە و سۆرانە، ئەو زۆر خۆشە. و تایبەت لە کوردستان وەختی نەورۆزە زۆر کەیف خۆش بووم، ینی زۆر حەز دەکەم. ڤلادیمیر زیاتر لە 10 ساڵە هات و چۆی هەرێمی کوردستان دەکات. بە بڕوای ئەو، کورد باشتر لە هۆڵەندیەکان پێشوازی لە ساڵی نوێ خۆیان دەکەن. لە هۆڵەندا ئاهەنگی وەکو نەورۆزمان نییە. کریسمس هەیە، بەڵام تەنیا لە ماڵەوە نان دەخۆین و هەر ئەوەندەیە. وەکو کورد لە دەرەوە ئاهەنگ ناجێڕین. جیاوازێکە ئەوەیە کوردانی ئەوروپا لە ژوورەکان یادی نەورۆز دەکەنەوە، بەڵام لە کوردستان هەموو خەڵک دەستنە دەشت و چێوەکان. ساڵانی ڕابردوو بە دەگمەن بیانی لە سەیرانگاکاندا دەبیندران، بەڵام شەڕی داعش وای کردووە کورد و هەموو دابونەریتەکانی زیاتر لە جیهان دەنگ بدەنەوە. The thing that attracts me the most about Nuroz is basically being able to learn about a Kurdish tradition. ئەوەی کە زۆر لەسەر نەورۆز سەرنجیم بڕادەچێشێت ئەوەیە چەندەها شت دەربارەی کەلتوری کوردی فێر دەبین. ئەم دابونەریتانە مێژوویان بۆ هەزاران ساڵ دەگەڕێتەوە. اینجا ئەگەر ڕۆژێک هەر ڕۆژێ مێک میلەتەکەی چەوسان بێتەوەش، کورد ئاهەنگی نەورۆزیان هەر جێراوە. دوورخستنەوەی ئاگری شەڕی داعش لە سنوورەکانی باشووری کوردستان هەناسەیەکی داوەتە بەر نەورۆز و ئەوانەی دەیانەوێت چێژ لە نوێبوونەوەی ساڵ و سروش ببینن. بیانیەکان لە هەرێمی کوردستان ئەوەندە دەمێنەوە فێری زۆربەی دابونەریتە کوردیەکان دەبن. بەشێکیان تەنانەت بەشداری لە خۆشی و ناخۆشەکانی کوردیش دەکەن. ئێستا ئەوان خۆیان بۆ ئاهەنگەکانی نەورۆز ئامادە کردووە و دەیانەوێت بە جلی کوردی بچنە سەرنگەکان و لەوانەیە بەشێکیان دۆڵمەش لەگەڵ خۆیان بەرن. ڕێکار عەزیز ڕووداو، هەولێر.